دووەمیان، جنایته علی المرأة حیث منعها من کفئها، زوڵمت لە کچەکەت کردووە، خوازبێنیکەرێکی شیاوی هات، براکەم کەس مەلایکەت نییە، ئێرە بەهەشت نییە، بەخوا هەر یەکەمان کەم و کوڕێکمان هەیە، دە لێی گەڕێ مادام بەدڵیەتی با بەدڵی با دڵخوازی خۆی بگا، بەخوا کە نەتهێشت دواتر شووش بکا گرێیەک هەر لە دڵیا دەمێنێ، ئەو زوڵمە لە کچەکەت مەکە، ئەو تاوانەی بەرامبەر مەکە، ئەوە تاوانە. سێیەم تاوانت کردووە جنایته علی الخاطب حين منعه من حق امر الشارع باعطائه اياه خوای گەورە ئەو کوڕە باشەی بۆ ناردی هاتە دەرگاکەت پەنجەرەکانی نەشکاندی لە فەیسبوکەوە کچەکەی نەخەڵەتاندی دوو پیاوی پیاوانە و بەڕێز و کەسوکاری نارد و دەستی ماچ کردی کورە کاکە گیان هیچ عیب و کەم و کوڕیەکانی ئەو تۆ نەبوون چاک دەکران فەرمووم لەبەر ئەمە کچەکە من نادەمێ خۆت چاکەوە بە باش بە بتکەم بە کوڕی خۆم هیچی نەبوو نەتدایە زوڵمت لەو کوڕە کردووە کە نەتێش بە دڵخوازی خۆی بگا کچ دوو ماڵ ئاوەدان دەکاتەوە بەڕێزان ماڵی باوک ئاوەدان دەکاتەوە دوایی ماڵی ئەو کوڕەش ئاوەدان دەکاتەوە کە بە دڵخوازی خۆی شووی پێ دەکا تۆ نەتهێش ئەم کچە ماڵی ئەو کوڕە ئاوەدان بکاتەوە.